ئەم سەردانەیەمە ئیمڕۆ سەردانی جەنابی محافزمان کرد لێرە و وەفدێکی بڵێن کوتلەی فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان هەمومان لێرە پێکەوە لەگەڵ جەنابی محافظ بەڵێنی پێماندا کە بێتە خورمات و لەوێ پێکەوە دانیشین و ئەو کەم و کوڕیانەی کە لە خورماتیەوەی هەوڵی چارەسەرکردنی بدەین. بسم الله الرحمن الرحيم. طبعا اليوم تشرفنا بزيارة السادة أعضاء مجلس النواب من هاتنی ئەم هەواڵانەی فراکسیۆنی یەکێتی بۆ ئێرە ئەوەیە کە پارێزگای سەلاحدین بەگشتی ئەو لە قەزای خورمات و بداتەوە لە هەموو ڕوویەکەوە بە تایبەتی خزمەتگوزاری دیارە قەزای خورمات و ناحەکانی سلێمانبەگ و ئاملی بەشێکی گرنگی ڕۆژهەڵاتی پارێزگای سەلاحدینن بەو پێی کەم و کورتی و پێویستی زۆریان هەیە بۆیە ڕێککەوتین کە بەپێی بەرنمەیەکی گونجاو بۆ چارەسەری کێشەکان هەنگاو بنێن بڕیاریشماندا لە هەفتەی پاش جەژندا سەرجەم بەڕێوەبەرە گشتیەکان بهێنینە خورمات و تاکو کێشە و گرفتەکانیان تاوتوێ بکەین و چارەسەریان بکەین و بڕیاریشمانداوە لەو سەردانەدا چەندین پرۆژەی نوێ بۆ قەزای خورمات و جێبەجێ بکەین کە خزمەت بە هاوڵاتیانی شارەکە بکات. إكمال مشاريع ولبدء بمشاريع جديدة إن شاء الله.